بە هەموو جۆرێک لەگەڵ ئەوەی کەوابێ بژێوی خەڵک ژیانی خەڵک مسۆگەر بکرێت هاوکاری بکرێن لەو بۆزی کە کەرنتینەیە کە خەڵکی تایە کارێ بکرێت کە خەڵک لەوە زیاتر برسی نەبێ بۆیە ئێمە لەگەڵ خەڵکی ڕەشڕووتاین هەر دوێنێ ئێمە لەگەڵ بەڕێز کاک ئاوات قایمقامی سلێمانیا قسەمان کردووە کۆبوونەوەمان کردووە کە بە زووترین کات هەوڵ بین ڕێگە و جێگەیەکی باش بە شێوەیەکی منتەزەم کەوا کەمترین بەریەکەوتن ببێت ئەو دەستگێڕانە ئەوانەی کەوا سنوخیان داناوە ئەو دوکاندارانە کەوا لەوە زیاتر زەرەرمەند نەبن.